زۆر چاکە کاک دکتۆر. لە ئێستایا باس لە Personalized Medicine ئەکرێت. ئایا ئەکرێت AI هاوکار بێت لە دروستکردنی دەرمانێک کە تەنها بۆ DNA کەسێک گونجاو بێت؟ ئەو پرسیارەیان زۆر زۆر گرینگە و یەک لەو شتانێک کە ئایا ڕۆڵی یەکجار گەورەی تێدا هەیە بریتە لە Personalized Medicine یانی دەرمانی تایبەت. بۆنە لە پێشتر و هەتا ئێستاش دکتۆرەکان کە دەرمانێک هەڵبژێرن لە بۆ نەخۆشیەک بە پێوە هەڵیبژێرن کە ئایا نەخۆشیەکە چ نەخۆشیەکە، بۆ نەخۆشەکە شەکرەی نەخۆش شەکرەی زۆری دووە، ئایا severity نەخۆشەکە چەندە، چەندە کوشندەیە، لە چ مەرحەلەیەکە، وا دابنێ H1AC ەکەی ئەنی تەرکیزەکەن لەسەر H1AC ئەگەر نەخۆشەکە شەکرە بی ئایا نەخۆشی دیکەی هەیە یاخود نا، کۆمەڵێک باڵن هۆکاری دیکەی ژیانیش وەک ئەوەی کەسەکە قەڵەوە یاخود نا، ئەو شتانەیە کە تەرکیز دەکرێتە سەری لەوەی کە دەرمانەکە هەڵبژێرێت. واتە بۆ نەگەر من و تو هەردووکمان بە هەمان شێوە تەشخیص بکرێین، ئەنی بە ئەگەری زۆر دکتۆر هەمان دەرمانمان لە بۆ نووسی. بەڵام ئەوەیان ڕێگایەکی زۆر ڕاست نییە لە بۆ با بڵێین دەستنیشانکردنی دەرمانێک لە بۆ نەخۆشیەک، چونکە ئەمە هەریەکەمان جیاوازین، بایۆلۆجیمان جیاوازە، ئەنی DNA مان جیاوازە، ئەنزیمەکانمان، زیندەچاڵاکیمان، تەنانەت مایکرۆبایۆمەکانمان جیاوازە. ئەو جیاوازی بایۆلۆجیەوە ئەکات دەرما هەر دەرمانی ئەو دەرمانێک کە پێمان ئەدرێت ئەگەر هەمان دەرمان بی لە کاتێکدا مان نەخۆشی و تەشخیص کردمان لە بۆ کرابی، ئەو دەرمانە بە شێوەیەکی جیاواز ئیشەکات لە کەسێک لە بۆ کەسەچکە. یانی ئەو دەرمانە ڕەنگە لە بۆ تو سوودی هەبی بەڵام لە بۆ من هیچ سوودێکم پێ نەگەینی، ئەسڵەن زیانم پێ بگەینی. ئیدی ڕۆڵی AI لێرەدا ئەوەیە AI ئەتوانی پێشبینی ئەوە بکات DNA کەسەک کووە و ئەنزیمەکانی مایکرۆبایۆمەکانی پرۆسەی metabolism ی هەریەک لەوانە تێئەگات، ئەزانی ئەو پرۆسانە لە کەسەکدا چۆنە و دواتریش بەپێی ئەوە ئەتوانی لەوە تێبگات هەڵسوکەوت و ئیشکردنی دەرمانەک لەناو لەشی کەسەک چۆنە. حەزەکەم نمونەک بینمەوە بە کلۆپیدۆگریل. کلۆپیدۆگریل دەرمانەکە زۆر جار کە کەسەک تووشی نەخۆشی با بڵێین تووشی جەڵتە ئەبی، لۆی کە ڕێگری بکەین لۆی کە جارێک کە تووشی جەڵتە بی کلۆپیدۆگریل وەرەگری. کلۆپیدۆگریل دەرمانەکە یانی ناچاڵاکە لە ئەسڵ ئیش ناکات. پێویستی بە ئەنزیمەکە لەشی مرۆڤ بە ناوی cytochrome P2C19 لۆی بتوانین چاڵاک بی و ئیش بکا. بەڵام کێشەکە لەوەدایە وەک کە وتم بایۆلۆجیمان جیاوازە، نزیکەی 1/3 خەڵک یان ئەو ئەنزیمەی زۆر زۆر کەم هەیە یان ئەنزیمەکەی زۆر چاڵاک نییە. ئەوە ئەکات لەو 1/3 خەڵکە کلۆپیدۆگریل یان ئەوەتە زۆر کەم ئیش بکە یان هەر ئیش نەکا، یانی ڕێگری لەوە نەکات کە کەسەکە تووشی جەڵتە بی. کەسەکە معڕەز بی لە بۆ جەڵتە لەو حاڵەتە و نەکرد لە بۆ کلۆپیدۆگریل دەرمانیت کە زۆرمان هەیە و وارفارینمان هەیە بۆ نە کارمازپینمان هەیە ئەوانە دووبارە دەستنیشانکردنی DNA کەسەکە پێشوەختە زۆر زۆر گرنگە لەوەی بزانین کە دەرمانەکە چۆن هەڵسوکەوت دەکا و ئیشەکە نی ڕۆڵی AI لەوەدا ئەتوانی پێش ئەوەی دەرمانێک بە کەسێک بدرێت پێت ئەڵێ ئەو دەرمانێک چۆن هەڵسوکەوت دەکا ئیمتیساسەکەی کوا بڵاوبوونەوەکەی کوەک ئایا ئیشەکات یاخود نا ئەنی ئەوەیە کە ئەڵێن ئایا ڕۆڵشی زۆر زۆر گەورەیە بی لە چارەسەری تایبەتمەند یان لە داهاتوودا. لە داهاتوودا لە ئێستاش ئێستاش ڕۆڵی گەورەی هەیە بەڵێ لە ڕزگاری بۆ نە ئیشەکرێت لەسەرەوە کۆمەڵە کەیسی کارمازپین هەیە ئەنی دەستنیشانەکەم بە پێی جیناتی کەسەکە ئایا کەسە گونجاو لەوەی کارمازپین وەربگری یاخود نا. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.